دوێنێ سیدات بارزانانی لەسەر بنجێ فازڵ میرانی پێی دەڵێ کاکە ئاگادار بە مەسعود بارزانێکشانەوە لە حکوومەتی عێراق نییە دەڵێن فازڵ شۆک دایگرتی ئەو هەڵمەتەی کردیان لە میدیا شتەکان لە تایبەتی لە ئاوا و کوردستان بیسار میدیای سێبەر سێ بژاردێ جیهانی هەڵبژێر خەڵکی کوردستان کەسی هەرسێکی فشە دەرچوو دوو کوتلەی وەزاری پارتی هاتبوونەوە چاویانەوە مەسعود پێیان بڵێ کاکە هەر بەلای کەمەتە دوای جەژن ببینێنەوە خۆیان زۆر فش کردبووە لە بەغدایە بەوانیشان گوت سیدات بەیەکەچی گوت بڕۆنەوە بەغدایە هەر شۆک دایان گرتو ئەوانش گوتیان بابە ئەلەقەنەتە دوای جەژن با بمامنە قسەک هەڕەشەکانمان تەسیری خۆی بکرد بایە سێ یعنی نوێنەرێشێتی هات ئابڕووی یەک لە ئاسەشی زۆر لاوازچوو نێشێتی بەشداریان کرد بە کاتێک لە پارتی ئەوەی کرد فازڵ میرانی و شارزەباری بوو ئەو هەڵساتی مەسوول مەلبەندی نردووە هات کۆنگرێژ ڕۆژنامەگەری کردوتی برادرانی پارتی ئێستا زۆر نەرمن قبوڵیانە موچەیەک بە قەرزیش بی پێمان بدرێتن هەتا وەزعەکەی هێور دەکرێتەوە ئەو زمانە توندیانیەوە باسی ئێستا باسی تەوتین دەگەنەوە زان گاڵتەزاری یایشەتی ئەوە دەبێتن لە هەمووی گرنگتر هاوڕێیان دوو خاڵی تر هەیە بڵێ یەک ئەم لە مێژە پێم گوتن سوودانی بە ئەوەی گوتیە بە فواد حوسێنی کاکە ناکرێ ئەنگۆ لە ناو حکوومەتی عێراقن کەچی بارەگای بارزانانی بوویتە شوێنی ئەو کەسانەی دژی حکوومەتی عێراقن لەو سونەکان لە بەعسیەکان لەگە تورکەکان موئامەرە لەسەر حکوومەتی عێراق دەکەن ئەنگۆ لە حکوومەتن گرنگ ئەوە یەکێتی بە پارتی بێژە درێ بە شەو معارزن و بە ڕۆژ لە حکوومەتن هەماش سوودانی و حکوومەتی عێراق پێیان گوتیە ئەوجە لە هەمووی گرنگتر ئێستا پارتی خۆخواتی بەس ئەوە بێتن هادی ئامری بێتن هادی ئەمری ئەو ڕۆژنەهات کەچی ئەوە شارزێباری لێدوان دە قبوڵمانی ئەوە غەدرە لەوەی کورە براکەم هەموو کەس قسەی کردبانە دەبا و شارزێباری ئەتۆ فشە بکەیت دەبێت ئەتۆ لە قۆناغی تو بەشەکە لە برینی موچەی خەڵک ئەتوو لە سەر و کۆماری شەر نەبژێردرای لەبەر ئەوی گەندەڵی و دزیت لەسەر کەشف بوو و ئەتوو بەشەکچی لە وەزیرەدارانەی کە موچەی خەڵکی کوردستانت بڕیە یان لە بۆم ڕێباز حەملان و مەسعود حەیدەری دەینتەوە سەر شاشەی وەڵا ئەوانە دژی حکوومەتی عێراق هەردووچیان دەرکراین لە حکوومەتی عێراق لەسەر ئەوەی بە هەر حاڵ پارتی ئێستاکە جگەلەوەی موئامەرە لەسەر حکوومەتی عێراق دەکات لە ناو حکوومەتی عێراقا هاوکات هیچ مزداقەتی نما لەبەر ئەوی لەگەر هەلبووسی و سەدری پەیاو پەیمانەی دروست کرد پشتی لە هەردووکان کرد